بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت جارێکی دیکە لە خزمەتتانام بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی تەندروستی بەرنامەی ئەمشەو بە هەمان شێوەکانی پێشووتر باس لە کۆرۆنا دەکەین بزانین ئایا دۆخی کۆرۆنا لە هەرێمی کوردستان بە کوێ گەشتووە و ئایا زانیاریە نوێیەکان چین ڕێنماییە نوێیەکان چین هەروەها بە پێی توانا وەڵامی هەندێک لە پرسیاری هاوڵاتیان دەدەینەوە کە بە کۆمێنت بۆیان نووسیوم. لە بەرنامەی ئەمشەو میوانداری زۆر بەڕێز دکتۆر کاوە فەرەجمان کردووە، پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی سنگ و هەناسەدان. کاک دکتۆر بەخێر بێی. زۆر سوپاس، دەستتان خۆش بێت. سەلامەت بی کاک دکتۆر، سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس. ئەگەر سەرەتا لەوێوە دەست پێ بکەم، دکتۆر کاوە ڕۆژانە نەخۆشی کۆرۆنا دەبینێ؟ بەڵێ بێگومان، یانی بە حوکمی ئەوەی کە من کە ئیختیساسەکەم لە بواری نەخۆشیەکانی هەناسەدانە، تەبعەن لە ڕاستیا ئێمە نەخۆشی کۆرۆنا وەک زۆر باس کراوە و لەبارەی وتراوە کە زیاتر تووشی کۆئەندامی هەناسە بێت تەبعەن لە سەرەتاوە لێوە ئەچێتە ناو لەشی پسپۆڕی جەنابتەوە ڕۆژانە نەخۆش زۆر دەبینی زۆر باشە کاک زۆر کۆرۆنا لە کوردستان گەشتۆ بە کوێ گەشتۆ بە چ قۆناغێک؟ وڵی لە ڕاستیە ئەوەی کە ئێستا لە جیهانە باس ئەکرێ وەکو قۆناغەکانی بڵاوبوونەوەی کۆرۆنا باشی باسی پێنج قۆناغ ئەکرێ کە تۆ لەم قۆناغانە ئەوەی کە بینراوە بڵێن لە تێڕوانین و تێبینی ئەو دۆخەی بەسەر وڵاتە جیاوازەکانا هاتووە. من تەسەورەکەم ئێستە ئێمە لە قۆناغی دووەم تێپەڕین بەرەو قۆناغی سێم ئەڕوا. قۆناغی یەکەم تەبانەوە سەرەتای نەخۆشیەکەیە بڵاو بێتەوە. قۆناغی دووەم بڵاوبوونەوەیەتی بە چڕی لە ناو کۆمەڵگا. قۆناغی سێم پێوتێ پیک ئەوەیە کە ئەگاتە لوتکە. بەرەو لوتکە ئەڕوا زۆرترین قۆناغی چوارەم و پێنجەم بەرەو خوارەوە گەڕێتەوە لە قۆناغی پێنجەما کۆتایی دێت. ئەوەی کە باس کرا بڵێن لە وڵاتانە ئێمە لە ڕاستە بەرەو لوتکەکە ئەڕۆین یعنی ئێستا ڕۆژ بە ڕۆژ بەڵێ ینی ڕۆژ بە ڕۆژ لە هەڵکشانە ئەم بابەت ئەم ڤایرۆسە کە لە ڕاستە لوتکەکە چۆنە یانێگاتە قۆناغێک ئیتر لەوێ ئەوانەی کە ئەو کەسانی کە معڕز بن بۆ ڤایرۆسەکە ئەیگرن ینی ئەو نسبەتەی کە توش ئەبن لەوێ یانی بڵێن ئەگاتە قۆناغێک کە ئیتر لەوە زیاتر ناکە هەر لەوێ مدەیەک ئەمێنێتەوە بە بەرزی پاشان وردە وردە بەرەو خوارەوە دێتە خوارەوە ئێستا ئێمە لە ڕاستە بەرە لووتکەکە ئەڕوا جارێ نازانین لە کوێ ئەم توشبوونە لە ئاستیەکە ئەمێنێتەوە ینی کە ماوەی چەند هەفتەیەک لە ئاستێکی سابتە ئەمێنێت و ئەمە پێوتی قۆناغی لوتکەی نەخۆشیەکە پاشان وردە وردە بەرەو کەم بەڵێ بەڵێ زۆر باشە سەبارەت بە جیهان چی کاک دکتۆر ئایا لە جیهاندا وەک دەبینین لە هەندێ وڵات تا ڕادەیەک ژیان ئاسایی دەکرێتەوە ئەمە لەبەرچی؟ لە ڕاستە ئیتر ئەو وڵات بۆ وڵات کەوتەوە بەڵام تازەترین لێدوانی ڕێکخراوی تەندروستی جیهانی و دەستگا تەندروستیەکانی جیهان لە وڵاتە جۆراوجۆرەکان ئەوەیە بە هیچ شێوەیەک لە قۆناغی نەمانی ڤایرۆسەکان نین ئێمە ینی لە ڕاستە ئێستش لە قۆناغی بڵاوبوونەوە لە هەندێ وڵات پێوترێ phase ی دووەم ینی شەپۆلی دووەمی ڤایرۆسەکە پیا بۆتەوە ینی تایبەتی لە ئێران باس ئەکرێت کە ئەو شەپۆلی دووەمی ڤایرۆسەکە پیا بۆتەوە لە هەندێک وڵاتی تر خەریک و لە سینیش بە هەمان شێوە ڕووباتەوە بەڵام تا ڕادەیە کۆنتترۆل کراوە ینی ئەبینین لەو قۆناغان نییە کە ڤایرۆسە کۆنتترۆل بکرێت بەڵکو لە جیهان بە گشتی ئێستا لە قۆناغی هەوڵدانایە بۆ کۆنتترۆلکردن و تەشەنەکردنی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. زۆر باشە هەرچەند بابەتەکە قۆناغ بە قۆناغ باس دەکەین بەڵام ئایا کۆرۆنا ئەگونجێ بەم زوانە کۆنتترۆل بکرێت لە جیهان و لە کوردستان تاوەکو چارەسەرێکی بنەڕەتی یاخود ڤاکسین نەگات؟ بەڵێ تا ئێستا ئاسۆیەکی ڕوون دیار نییە لەو بوارەوە ناتوانانی هیچ پێشبینیەک بکەی بڵێ لە کەیا تەواو ئەبێ یان تا کەی ئەخایەنێ یعنی پێشبینەکان جۆراوجۆرن هەندێک کەس دەڵێ لەوانەیە چەند مانگێکی هەندێکی دەڵێ چەند ساڵێک تر لەوانەیە بخایەنێ بەڵام لێرە ئەوەی کە زیاد دیاری ئەکا ئەوەیە یان دۆزینەوەی چارەسەرێکی بنەڕەتی بۆ ڤایرۆسەکە یان دۆزینەوەی ڤاکسینێکی گونجاو و کاریگەر کە بتوانرێ بەکار بهێنرێ بۆ ئەوی خەڵکی مەناع و بەرگری لە دژی ڤایرۆسەکە وەرگرن ئەو کاتە توش نابن ئەو کاتە وردە وردە نسبەتەکە لە جیهانە کەمە بێت و لە ڕاستیا ئێستا هەندێک ڤاکسین چۆتە قۆناغی کۆتاییەوە لە تاقیکردنەوە کە یەکێک لەوانە ڤاکسینەکەی دەستگە شەریکەی بەڵێ بەڵەوەی لە زانکۆی ئۆکسفۆرد بەڵێ بەرهەمهێنرا و لە لە شەریکەی ئەسترازینیکا بەرهەمهێنرێ ینی لە ڕاستیە ئەوە زۆر باش باس ئەکرێت کە ئێستا چۆتە قۆناغە کۆتاییەکان و لە مەرحەلەی بەرهەمهێنانە کە لە ڕاستە بە شێوەیەک بێ کە دیارە تۆ ئەم ڤاکسینە پێویستە گونجاو بێ لەگەڵ مرۆڤەکانە کە زیانی نەبێ و پاشانیش کاریگەر بێ بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە ڕاوەستێنێت. زۆر باشە کاک دکتۆر، هەروەها خاڵێکی دیکە کە ڕەنگە بۆ ڤاکسین گرنگ بێ بە تایبەتی بە نیسبەت. هاوڵاتیانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و کوردستان بە نمونە availability ڤاکسینەکەیە بۆ کوردستان و بۆ وڵاتان کە ڕەنگە پەیوەندی بە cost ەوە هەبێ پەیوەندی بە ئایا ئەگونجێ هیوا ببەستین لەسەر ئەو ڤاکسینەی ئەسترازێنیکا کە ڕەنگە بگاتە کوردستان توانای بەرهەمێنانی دەبێت بۆ گشت جیهان؟ بەڵێ بە لە ڕاستیە ئەوە ئەوە شتێکی جیهانیە باسی لێوە کراوە کە ئەم ڤاکسینە ناوێ قۆرخ بکرێ بە هیچ شێوەیەک یانی هەتا لە وڵاتانی ئەوروپا باسییان کرد لە ئەمریکا باس ئەکرێت کە ئەمە ئەگەر هەر شەریکەیەک هەر کۆمپانیایەک بەرهەمی بهێنێ پێویستە وڵاتان بە تایبەتی وڵاتە دەوڵەمەنەکان دەعمی بەرهەمهێنانی بکەن لە پێناوی ئەوەی بدرێ بە وڵاتە هەژارەکان بە شێوەیەک کە بۆ هەموو مرۆڤەکان بێ یانی نابێ لێرا جیاوازی بکرێت نێوان دەوڵەمەن و هەژارە پێویستە ئەمە ئەوترێ یانی لە ڕاستیا لە جیهانە ئێستاش نەگەیشتنێتەوەی کە ڤاکسینەکە بەرهەم بهێنرێ و بگاتە دەستی خەڵکی دیارە ئەو مدەیەکی ئەوێ لە ڕاستیا ئەوە چەند مانگێکی ئەوێ لەوانەیە وەک باسەکرێت لە مانگی هەشتا یان لە مانگی نۆیە بگاتە ئەوەی کە بەرهەم بهێنرێ وردە وردە نسبەتێکی بڵاو بکرێتەوە بە جیهانەکە ئینجا دوای ئەوە لە ڕاستیە چاودێری کاریگەری ئەکرێکە ئایا تۆ تا چەندێک کاریگەر ئەبێ بۆ ئەوەی ڕێگری کار لە تەشەنەکردن و بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. زۆر باشە کاک دکتۆر سەبارەت بە کوردستان لە ئێستا ئەگەر بینەوە سەر کوردستان دۆخەکە هەمومان دەیبینین لە ڕاگەیاندنەکان کە وەک جەنابت وتت بەرەو لوتکە ڕوا ژماری توشبووان زیادی کردووە ژماری مردووان زیادی کردووە ئەمڕۆ لە 24 کاتژمێری ڕابردوو لە کوردستان 18 کەس بەداخەوە گیانی لەدەستداوە کە چواردەیان لە پارێزگای سلێمانی بوون ئایا ئەم دۆخە لە کوردستان ئێستا هاوڵاتیان ئەرکیان چییە؟ چۆن مامەڵەی لەگەڵدا بکەن هەرچەندە لە سەرەتاوە ڕەنگە گرنگی پێنەدرابێ بەڵام ئێستا هەمووان بە چاوی خۆیان دەیبینن هەر بنەماڵەیەک دەبینرێت کە کەسێکی خزمێکی یاخۆ لە بنەماڵەکەدا کەسێک توش بۆ یاخود گیانی لەدەستداوە ئایا ئەرکی هاوڵاتی چییە لەم قۆناغەدا؟ بەڵێ لە ڕاستی ئەو ئەمە خاڵە گرنگەکەی لە ڕاستی ئەمە بتوانین زیاتر تیشکی بخینە سەر لە ڕاستە سەرەتا با باسی شێوازی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بکەین لە ڕاستی ئەوەی کە بە پێی توێژینەوە تازەکان باس ئەکرێت یعنی لە ڕاستیە ئەوەی کە زۆر گرنگە کە باسەکرێت لەم بارە کەسی توش بوو کەسی توش بوو کە نیشانەی هەبێ سەرەکی ترین سەرچاوی بڵاوبوونەوەی ڤایرۆسەکەی ئەویش لە ڕێی چیەوە لە ڕێی ئەو پرژانەی کە لە دەمەوە دێتە دەرەوە یعنی لە ڕاستیا باسی شێوازی تریژەکرێ احتیمالە ئەڵێن لە ڕێگەی کۆئەندامی هەرسیشەوە بەڵام ئەمە زۆر زانستی نییە چکە لە ترشەڵۆکی گەدا زوربەی زۆری ڤایرۆس و بەکتریەکان لە ناوەچێ بەڵام ئەڵێن هەندێک جار لە ڕێی پیسایی و ئەبینرێ لەو کەسانی کە چاکەبنەوە ڤایرۆسەکە ئەکرێتە دەرەوە یعنی ئەوە شێوازە ڕئیسیەکەی کەواتوتمان لە ڕێگەی هەناسەوەی لە ڕێگەی ئەو پرژانە و ئەو بڵین تنۆکانی کە لە دەمی کەسی توش بووێتە ژوە ئیتر دێتە دەرەوە یا یا بەهۆی پژمینەوە کە بەهێزترین شێوازێتی یان کۆکە یان تەنانەت هەناسەدانی ئاسایی قسەکردن ئەمە ئەبێتەوەی بەڵام بۆ مەودایەکی دیاریکراوە بەڵێ بەڵێ یعنی لە ڕاستی ئەوەی باسەکرێت لە ڕووی زانستیەوە یعنی ئەم ڤایرۆسە لە هەوای ئاساییە تەنها بۆ ماوەی مەترێک تا دوو مەتر تا دوو مەتر لەوانەیە لەو مۆسافە زوربەی زۆری بکەوێتە سەر زەوی و یعنی بواری نەبێ بۆی کەسی بەرامبەر وەری بگرێت کەواتە بوونی وەکو ئەوی باسەکرێت دوورکەوتنەوەی کۆمەڵایەتی کە پێویستە تاکەکان بە پلی یەکەم ئەمە ڕەچاو بکەن لە یەکتری دوور بین یانی لە ڕاستیا بۆ ماوە ئەم مدەیەکی کەمەکە ئیشاڵا تا ئەم ئاڕێتەوە بوونی دوو مەتر لە نێوان تاکانە لە هەموو شوێنەکانە لە هەموو شوێنە گشتیەکان و تایبەتەکان و ماڵەوە و سەردان و خێزان و هەر شوێنێکی ترابێ بوونی ئەو مەسافەیە شتێکی گرنگە لە ڕاستیا زۆر باش لە نێوان تاکانە دکتۆر کاوە کەواتە زانیاریە نوێیەکان باز لەوە دەکەن کە symptomatic patient یاخود با بڵێن کەسێک نیشانەدارە ئەگەری زیاتر contagious ە زیاتر ئەگەری گواستنەوەی هەیە وەک لە کەسێکی بە نیشانە ئەگەر ڤایرۆسەکەشی تێدا بێت ئەمە ئەمەش مای controversy یانی مای قسەی جیاوازە لە نێوان لایەنە پزیشکی و پزیشکە جۆرا و جۆرەکانە هەندێک ئەڵێن ئەو کەسەی پێش ئەوەی نیشانەکانی تیا دەرکەوێت لەو کاتە زۆرترین ئەمە بەتایبەتی توێژینەوە سینیەکان واڵێ زۆرترین کەس تووشەکە لەو کاتەی پێش ئەوەی بە سەرەکی نیشانەکانی تیا دەرکەوێت ئایا کاک زۆر لێرەدا بدوەسێنم چونکە load ی ڤایرۆسەکە زۆرە لە کۆن load ی ڤایرۆسەکە واتە مەبەست لەوە نییە کە ئەم کەسانە لەبەر ئەوەی نیشانەیان نیە خەڵک خۆی لێ ناپارێزێ بۆیە زیاتر خەڵک تووش ئەوەش هۆکارێکە بەڵێ ئەوەش هۆکارێکە و لەگەڵ بوونی load ێکی زۆر لە سەرەتای نەخۆشیەکە بۆ ڤایرۆسەکە کە دیارە دوای ئەوە کۆئەندامی بەرگری کاری لەگەڵ ئاکە لەو ئەم load ە وردەوە بەرەو کەمبوونەوە چێت لە زوربەی زۆری خەڵکیە تەوان ئەمە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە لەسەر ئەمە هەندێک وا ئەڵێن هەندێکی تیش بە تایبەتی لێپرسراوێکی WHO زەجێکی گەورەی ناوە لەو ماوەیە کەوتی کەسانی بێنیشانە بڵاوی ناکەنەوە بەڵێ هەڵە دەرچوە قسەوتی من وام نەوتۆ مەوزوعەکە ئەوە نییە مەوزوعەکە ئەوەی ئێمە جارێ نازانین ئەنۆن یعنی نەزانراوە ئایا کەسێک کە نیشانەی تیا نەبێ چەندێک خەڵکی تر توش ئەکا یعنی کەواتە لێرە نەبوونی نیشانەش شەر نییە نەبێتە هۆی ئەوەی کە ڤایرۆسەکە بڵاو بێتەوە بەڵام ئێمە بە پلەی سەرەکی باسی چی یەکەین ئەوانەی کە ئەگەر تەنانەت کەمترین و بچووکترین نیشانەی کۆئەندامی هەناسەیان تێ تەبعەن لەم وەرزەیە ئێستا کە وەرزی گەرمایە هەموو جۆرە پەتا و هەڵامەت و نەخۆشیەکانی تی کۆئەندامی هەناسە بەرەو کەمبوونەوە ئەچێ یعنی لە ئێستا هەر کەسێک نیشانەکانی هەڵامەت و پەتا و توشبوونی کۆئەندامی هەناسەی هەبێ ئەبێ گومانی کۆرۆنا لە خۆی بکە لە ڕاستە چونکە ئێستا لە کۆمەڵگا هەمووی بڵاوبووەتەوە بوونی پژمین بوونی کۆکە بوونی قوڕخوران لوت ئاوکردن چاو سووربوونەوە و چاو ئاوکردن تەنانەت و هەروەها ئیتر نیشانە قورسەکانی تر کۆکە و بەڵغەم و هەناسە توندی و ئەوانی تا و لەرز و ئەوانەی کە باسەکرێ ئەمانە ئەگەر لەکەل هەندێکی لەمانە شەر نییە هەمووشی چەندانەیەکی لە کەسێکا کۆ بێتەوە ئەبێ گومانی ئەوە لە خۆی بکە کە لەوانەیە هەڵگری ڤایرۆسەکە بێ. زۆر باشە بەڵام کاک زۆر هەندێک کەس هەرچەندە وەڵامەکەی ڕوونە بەڵام پێم خۆشە بۆ هاوڵاتیانی ڕوون بکەیتەوە هەندێک کەس دەڵێن ئەگەر بێت و بەم شێوەیە بڵاو بێ بۆ من نیشانەکانم هێندە بەسیدە ئایا ئەمە کۆرۆنایە؟ لەوانەیە لەوانەیە چونکە لە ڕاستە ئێمە گەر باسی نیشانەکان بکەین ئایا چۆن دەرەکەوێت لە کەسی توش بووە ئەوەی باس ئەکرێ بەڵێ لە ڕووی زانستیەوە ئێمە توانین سێ مەرحەلە دیاریکەین بۆ بۆ بوونی نیشانەکان ئەوانەی کە نیشانەی سوکیان هەیە ئەوانەی moderate ە ینی ناوەندە ئەوانەشی کە سەختە نیشانەکان سێ قۆناخ هەیە قۆناغە mild ەکەی کە لەوانەیە هیچ جۆرە نیشانەیەک نەبێ یان کۆمەڵە نیشانەی کەمی وەکوتمان بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە ڕەنگە زۆرینەی بەڵێ ئەمە باسەکەی لە ڕووی زانیەوە 80% توشبووەکان بەم شێوەیە 15% ئەوانەیە کە moderate ە کە نیشانەکانیان تیا دەرکەوتووە لەرز و تا و بێتاقەتی و تەنانەت هەناسە توندی و توشبوونی هەوکردنی سیەکانیش ڕوئەتیانە ئەمانە 15% توشبووانە بەڵام ڕەنگە پێویستیان بە داخڵبوون نەبێت. بەڵێ بەڵێ ئەمانە ئەمانە لە ڕاستیە چارەسەر ئەکرێت لە دەرەوەی نەخۆشخانە لە 5%ەکەی تری کە severe ەکانن ئەوانە سەختەکان ئەوە لە ڕاستە بە شێوەیەکی توند کۆئەندامی هەناسی گرتووە و بۆتە هۆی بەڵێ ئەو بۆتە هۆی دابەزینی ئۆکسجین لە خوێنە ئەوە پێوەرە بۆ ئەو کەسان هەر کاتێ بۆ هۆی ئەوەی کە ئۆکسجین لە خوێنە کە دیارە بە ئامێرێکی ئاسایی بڵێن سادەیە پێورەیە کە ڕادەی ئۆکسجین لە خوێنە ئەگەر بێت و 95% بێتە خوارەوە تاوان لە کەسی ئاسایی 95% بەرەو ژوورە لە 95 بەرەو خوار بێ 94 93 92 تا 90 بەرەو خوار طبعا ئەمە پێوتێ severe case ە ئەمە ئیتر طبعا ئەم severe ەش هەمیش هەر شێوازی قۆناغدارەکرێت بەڵێ یانی جاری وایە زۆر زۆر ناڕەحەتە جاری وایە لە سەرەتای سەختیەکایە یانی ئەویش بە قۆناغ سەرەکەی هەتاوەکو خوانەخواستە ئەبێتەوە گیان دەدەستدانی کەسەکە لە ڕاددە هەرە سەختەکەی نەخۆشیەکە کەواتە لێرە وتمان قۆناغەکان هەیە یعنی منی مەرج نییە تۆ کە نیشانت تیانە بیان نیشانێکی کەمت تیاابێ کۆرۆنا نەبێ یعنی وەک وتمان لەم کاتەیە لەم وەرزەیە کە وەرزی هاوینە وەرزی گەرمایە یعنی لە ڕاستە بوونی هەڵامەت و پەتا بە شێوەیەکی زۆر لە ناو خێزانەکان و ناو کۆمەلگا معقول نیە ینی ئەمە نەبووە ساڵانی تر بەڵێ لە ڕاستە لەم وەرزەدا بەم شێوەیە نەبووە وەرزی پەتا و هەڵامەت لە وەرزە ساردەکانە نەک لە وەرزە گەرمەکانە بەڵام تۆ لە ئێستا کە ئەبینی چەند کەسێ لە خێزانێکە نیشانەی هەڵامەتیان هەیە و لوت ئاوەکە و پژمینە و کۆکەیە و تایە و بێهێزی تاوان هەندێک نیشانەش هەیە زۆر جیاکەرەوەیە بۆ ئەم نەخۆشیە یەکێک لەوانە بۆ نمونەوەک باس ئەکریانی زۆر دقیقە هەر کاتێ هەر کەسێکی توشبوو تامکردن و بۆنکردنی بەیەکەوە لە دەستدا 95% بەرەو ژوور ئەو کۆرۆنایەتی ئەو زۆر بە دڵنیایەوە ڕەنگە نیشانەکان هۆکاری دیکان لە پشت بێ بەڵام کۆمەڵە نیشانە هەن تا ڕادەیەک کۆمەڵێ نیشانە هەیە بەڵێ جیاکەرەوەیە یەکێک لەوانە ئەم نیشانە سەتاییە نەمانی تامکردن لەگەڵ بۆنکردن هەر کەسی ئەم دوانی تیانەما لە مدەی چەند ڕۆژێکە ئەم بابەتە ڕووی هەیە هەر خۆی لەوانەیە چەند ساڵەوەی ئەوە نا بەڵام یەکێک لە ماوەی چەند ڕۆژێکە هەستەکە ئەم نیشانە چەند هەفتەیەکی کەم بۆنکردن و تامکردن نامێنێ پێکەوە بە تایبەتی بۆ شیرینی بۆ سوێری وەک باسەکرێت تامکردن کە شتێک یەکێتە دەمتەوە شیرین بێ هەستی پێنەکەی ئەمە بەڕاستی نیشانێکی مەترسیدارە کە تۆ لەوانەیە ئەو ڤایرۆس کە لەوانەیە یان ئێمەش ناڵێن 100% بەڵام ئەمە ئەمە نیشانێکی زۆر جیاکەرەوەی و هەروەها و بوونی هەوکردن لە سیەکانە ئەوەش لە ڕاستیا نیشانێکی جیاکەرەوەیە کە شێوازێکی تایبەتی خۆی هەیە لە ڕاستیا کە بەڕاستی کە بە تایبەتی بەشەکانی دەرەوەی سیەکان ئەگرێتەوە بە شێوەیەک پێوتێ وەک چۆن بڵێن هەوکردنێکە و ground glass یعنی وەکو شوشەی هاڕاو چۆن ناو بە شێوەی ورد و ئەوانە لە سیەکان ئەمە پزیشکەکان لە تیشکەکانە بەڵێ بەڵێ ئەوە ئەوە لە تیشکە ئەبینرێ ئەوە وەکو نیشانەیەک هاوڵاتی غێری ئەوەی نیشانەکانی تیش بە هەمان شێوە کاک گومان لەو بوونی کەسە تاش زیادە. تا ڕادەیەک جێ ناکاتەوە لە بەڵێ پەتای بەڵێ ئاسایی؟ یانی لە ڕاستیا تایەکی زۆر کە دیارە بە تاکەش بە تایبەتی بە دەرمانی پاراسیتۆڵ بە تایبەتی دانابەزێ. ئەوە ئەگەر بێت و کەسێک تایەکی هەبێ و جاری وایە زۆر جار تۆ هەر نیشان هەر نەخۆشیێکی تر بێ کە تا پاراسۆڵەکە خۆی دابەزێ بینراوە لە ڕووی زانستیەوە ئەو تایی کە لە نەخۆشانی کۆرۆنا ڕوئە عادەتەن بە دەرمانی پاراستۆڵ دانابەزێ پێویستی بە دەرمانی بەهێزتر هەیە ئەوانەی کە تا ئەهێنێتە خوارەوە بەڵێ. زۆر باشە کاک تۆر هیچ نیشانێکی دیکە دەبێت کە جیاکەرەوە بێت تا ڕادەیەک لە کۆرۆنادا بۆ نمونە هەندێک لە نەخۆشەکان دەڵێن ئێمە دوو ڕۆژ یەکەم تەواو ماندووە بین ناتوانین هەستینەوە وەک ئەوەی پێی دەوترێت لە زانستیدا malaise و myalgia. ئەوەش هەر نیشانەیەکی بەڕاستی جیاکەرەوە یانی لە ڕاستی ئەبینی کەسێک پێشتر کەسێکی چالاک و ئەوە بووە بینی لە مدەیەکی کەمە تووشی ئەو داهێزرانێکی زۆر زۆر ئەبێ لە لەشە بێهێزیەک تەنها وای لێڵێن ناتوانم هەستمە سەر پێ کە گەشتە ئەو حاڵەتە ئەجاری وێل ناتوانم شتێک بە دەستمەوە بگرم یان هەناسە توندی تەبان هەناسە توندیش هەناسوندیەکی بەقوت جاری وای ئەو کەسە ناتوانێت جملەیەک دێڕێک بەسەرێکەوە تەواوکە ئەبێ لە بینەکانە بوەستێ ئەها من زۆر هیلاکم لە بینەکانە بینی تێکەوێ ئەو هەنا جۆرە هەناسە توندیە نیشانێکی جیاکرێ بۆ ئەوەی کە هەوکردنێکی قرس لە سیەکانە هەیە بۆتە هۆی ئەوەی کە هەناسەتوندیەکی زۆر بۆ ئەو کەسە دروست ئەوەش هەر نیشانەیەکی کۆرۆنا بەڵام بینە سەر تەمەنەکان تەمەنەکان ئەوانی کە زیاتر معڕزن بۆ ئەوەی توش بن بەم ڤایرۆسە ئەوەی بینراوە لە ڕووی زانستی تا ئێستا لە توێژینە زانستیەکانە مناڵان لە خوار هەدە ساڵەوە بەرنسبەتێکی زۆر کەم تووشە بن بینراوە حتا لە ئەمریکا وەکو نیسبەتەکە لە سەدا دووە توشبوون یا گرفت بۆ دروست بوون توشبووان توشبووان هەر گرفتەکەش هەر بە هەمان شێوەیە ینی ئەوانەی لە خوار تەمەنی هەدە ساڵی و زۆر بە کەمی بە قورسی ئەیگرن ڤایرۆسەکە ینی نەبینراوە زۆر بە کەمی ڕادێ پارێزراون بەڵێ بەڵێ تا ڕادێ توانین بڵێین پارێزراون بەڵام لێرا مشکلەکە چییە؟ چەند توێژینەیەکی تازەم بینی ئەوەیە ئەڵێ ئەم کەسانە بە تایبەتی مناڵ لەوانەیە هۆکاری زیاتر بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بن بۆ لەبەر ئەوەی نیشانەی نییە نا نا نیشانەیان هەیە نا نا خۆ مۆزوعەکە نیە مۆزوعەکە ئەوەیە لە مناڵە نیشانەی هەڵامەت و کۆئەندامی هەنا بەشی سەرەوە ئەگرێتەوە زیاتر لە قوڕگ و لە لوت و لەو شوێنانە زیاتر ڤایرەسەکە چڕە بێتەوە بۆیە ئەو مناڵە تەنانەت لە قسەکردنیشە لە هەناسەدانیشە بە نسبەتێکی زۆر ڤایرۆس دەکاتە دەرەوە بۆیە زۆر ئاگاداری مناڵەکانمان زیاتر خۆمان لە منداڵ پارێزین ئەوە باسەکرێت لە ڕووی زانستی و کەلانێ مناڵ هۆکارێک بۆ زیاتر بڵاوکردنەوەی ڤایرۆسەکە چونکە وەگوتمان نسبەتێکی زیاتر ڤایرۆسەکە دەرەوە وەکو بەڕێژیش یعنی مناڵ زۆر جار کەم ینی زۆر گرنگی پێ نادرێت جار جار کۆکەیە گرێ شتیە گرێ زۆر ینی وە دوای حروکی مناڵ و تێکەڵاوی لەگەڵ مجتەماع و ینی ئاگاداری ئەوە بین لە ڕاستە لە مناڵە هەر جۆرە نیشانەیەکی لە تایبەتی لەم وەرزەیە هەوکردنی کۆئەندامی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەدانی تیابێ لە کۆکە و لە پژمین و لە هەڵامەت و لوت ئاوکردن و چاوکردن و قڕخوران و تاو هەر شتێک لەمانە بێ زۆر بە جدی وەرگیرێت چونکە ئەو مناڵە لەوانە بێتەوەی هەموو خێزانەکە تووشی ئەو ڤایرۆسە بێ ئەگەر لە مەرحەلەیەکە ڕێی لێ بگیرێ و کاری لەسەر بکرێ. زۆر باش تەمەنەکانی دیکە چی کاک دکتۆر؟ بەڵێ تەبعەن وتمان ئەوە 2% تووشبووان لەوانەیە دوو تا سێ تووشبووان لە کول جیهانە تێبینی کراوە لە خوار هەژدە ساڵەوە ئەوانەی تر ئێستا لە ڕاستیە وای لێ هاتووە mean age ەکەی یعنی ئەوەی کە تەمەنی مامناوەند بۆ تووشبووان یەتە خوارەوە جاران یان و لە لە چەند مانگی ڕابردووە یان و لەوانەیە لە لە 6 ساڵ و 50 ساڵەکان زۆر زۆرترین تووشبووان بێ بەڵام ئێستا هاتۆتە خوارەوە بەرەو چلەکان و سیەکان ئێستا تقریبا باسی ئەوە ئەکرێ لە سیەکانە کە تۆ ئەو کە ینی mean ئەوانەی ینی گەنجەکان زیاتر تووشە بن ئێستا ئەوانەی تەمەنیان لە سی بۆ چلە بەڵێ بەڵێ بەڵام ئەوەی دڵخۆشکەرە ئەوەی ئەوانەی گەنجەکان کەمتر نیشانەی قورسیان تیا دەرەکەوێت زیاتر بە شێوەیەکی سوک دەرەکەوێت لەمانە بە تەمەنە سەروەکان زیاتر هەتاوەکو ئینسان لە تەمەنە هەڵکشێ لەوانەیە نیشانەی قورس لەوانە زیاتر دەرکەوێت و تەنان بینراوە لەوانەشە کە لە بە تەمەنەکانیشە بە سوکی دەرکەوێت یعنی خۆ ئەمە مەرج نییە ئەم شتانە کەس بە تەمەن ئێمە باسی ئەەکەین بەڵێ بەڵێ یعنی لە ڕاستی ئەم هەموو تەمەنێکە گرێتەوە و گەنجەکانیش لەوانەیە زیاتر توش ببن وەکو توشبوون بەڵام وەکو ڕادەی نەخۆشیەکە کەمترە بەڵام مەترسیەکە لێرە و چەند جاریش باسمان کردووە کەسی گەنج کە نەخۆشەکە هەڵگرەوە خۆی زۆر قورسیا دەرناکەوێت کێشەکە بوو بە تەمەنەکانی ناو ماڵی خۆی دروستەکە چکە بێتەوەی گواستنەوەی بۆ باوک بۆ دایک بۆ داپیرە بۆ باپیرە وەنیە کەسە بە تەمەنەکانی ماڵەوە ئەوان لەوانەیە بە سەختی لەوانێ کاک لێرەدا کۆمەڵە کەس دەڵێن کوا مەترسی هەیە بەس کەسانێک دەکوژێ بە تەمەنیان نەخۆشی درێژخایەنیان هەیە لە کاتێکدا ناڕوانێ کە زۆرینەی ڕەنگە 50% بە تەمەنەکانی ئێمە کە هێشتا لە چلەکان و پەنجاکانە نەخۆشی درێژخانی هەبێ کە ئەمەش کەم نییە بەڕاستی ببنە قوربانی. وەڵا لە ڕاستیە ئەبێ زۆر وریای ئەو خاڵە بین یعنی بەڕاستی ئەوە ئەوە شتێکی زانستیە کە ئەوانەی نەخۆشی تریان لەگەڵە زیاتر معڕزن. وەک باسەکە لە ڕووی زانستی و هەندێک نەخۆشی درێژخایەن هەیە نەخۆشی شەکرە پێشتر وترا نەخۆشی پەستانی خوێن ئێستا تۆزێ خەریکە ئەوە خاوە بێتەوە ئەو کەمتر مەترسی کەمتر مەترس بەڵام ئەویش هەر مەترسیە بوونی پەستانی خوێن بوونیش نەخۆشی شەکرە بوونی نەخۆشیە درێژخایەنەکانی کۆئەندامی هەناسە ئەوانەی کە ڕەبوویان هەیە تەنگە نەفەسیان هەیە تێکچوونی کۆئەندامی هەناسە بە هەندێک نەخۆشی تر کە بێتەوەی ئەوەی بەشێکی سیەکانن بفەوتێ ئەمانە خراپتر ئەیگرن قورستر ئەیگرن نەخۆشیەکە بۆیە زیاتر زۆر پێویستە ئاگاداری ئەو کەسانە بین یەک شتی تازە کە خوێنمەوە لە لە ڕاستە لە ماوەیە بڵاوکراتەوە لە ئەمریکا باسیەوە کە کەسانی قەڵەو ئەوانەی کێشیان زۆرە خراپتر نەخۆشیەکە ئەگرن باوریای ئەوە بین یانی ڕاستی ئەوەی ئەڵێ کە body mass index جارانیان و لە لە چل زیاتر بێ ئیتر زۆر خراپی گرێنەخۆ ئێستا BMI ەکەی نەکێش بۆ هاوڵاتیان بە هەڵە تێنەگەن. BMI body mass index ئەوە جیاوازە لە کێش یانی تەوان ئەوەی کە قەڵەو بێ زیاتر ئەوەی هەر زیاتر ئەوەی دەرەچێت بەرزە، بەڵێ ئەوەی ئەڵێن لە سی زیاتر بێ ئێستا بە هەمان شێوەیەکی کە لە risk factor ەکان وەکو شەکرە و وەکو نەخۆ ئەبێتەوەی ئەوەی کە بە سەختی بیگرێ ئەو کەسە نەخۆشیەکە چونکە لە ڕاستی لەو کەسانە لەوانەیە بەرگری و مەناعەیان کەمتر بێ لە خەڵکانی تر بۆیە هەروەها ڕەنگە تەنگە نەفەسی لەو کەسانەدا ئاسانتر ڕوو بەڵێ بەڵێ یعنی ئەمانە کۆمەڵی خاڵی خاڵە باس ئەکرێ کابرا ئەگەر قەڵەو بێ با گەنجیش بێ بە سەختی و بە ناڕەحەتی نەخۆشیەکە ئەگرێ و لەوانەشە بە ئاسانی لی دەرباز نەبێ لەبەرەوە ئاگادار بین هەموو تەمەنەکانی دێت و یعنی لێرە خۆپارێزی هەر ئەوترێت لە هەموو جیهان ئێستش بە بەردەوام خۆپارێزی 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 زۆر باشە دکتۆر خۆپارێزیەکانیش بەدڵنیا زۆر باس کراوە بە گشتی چەند خاڵێکە کە ڕەنگە هاوڵاتیان لەبەریان بێ بەڵێ یانی لە ڕاستیا وتمان ئەوەی کە زۆر گران بێ دوور گرنگ بێ دوورکەوتنەوەی کۆمەڵایەتی ئەوە زۆر زۆر مهمە پێش دەستکێش و دەمامشکیش ئەوە ئەوە مهمترە بەڵام بوونی دەستکێش و دەمامک ینی چانسی توشبوون ئەوی زۆر زۆر کەمەکاتەوە کەسێک کە هەڵگری ڤایرۆسەکەیە ئەگەر دەمامک ببەستێ ڕادەی توشکردنی بۆ خەڵکانی تر وەک باس ئەکرێ هەر جۆرە دەمامک بێ بە 50% بۆ 70 کەمەکاتەوە ینی هەر خۆی توش بوو زیاتر گرنگە بەڵێ بەڵێ ئەم کەمێکاتەوە ئەگەر تۆش لە مقابلیە دەمامکە بەست بێت کەسی توش بوو و کەسی ساخ بەرامبەر یەک ئەم دەماک بەس ئەمیش دەمامێکی بەست بێ تۆش بە هەمان شێوە نزیکی 20% تریژێتە خوارەوە یعنی لە چانسی توشبوونت لەم کەسەوە 5% تێپەڕ ناکە ئەگەر تۆ دەمامکە بەس ئەو لاش دەمامکی بەس ینی کەواتە بوونی دەمامک شتێکی زۆر زۆر گرنگە بە تایبەتی لە شوێنە گشتیەکانە دووبارەیەکەینەوە شوێنە قەرەباڵغەکان شوێنە گشتیەکان کە خەڵک تێکەڵە بێ لە بازاڕە ئەوانەی کاسبکارن ئیتر لە شوێنە گشتیەکانە لە دەوام و فەرمانگەکانە ئەمانە زەرورە بە هەموو شێوە زانی بەرکەوتە لەگەڵ کەسی دیکەدا بەڵێ بەڵێ ئەوە ئەوە ئێستا دەبینین کاک دکتۆر ببوورە هەندێک کەس لە ناو سیارەکەیدا دەڕوا بۆ شوێنێ جامەکانیشی داخست و دەمامکەکەشی قەپات کردووە. نا ئەوە بەڕای ئەوە زەروورەتی نییە نەخێر نەخێر لەبەرئەوەی تۆ لەم کاتەدا بەرکەوتەت نییە بەڕاستی یاخود دەستکێشەکەی هەر بەدەستەوەیە کە ڕەنگە بەکاری بێنێ. زۆر باشە کاک دکتۆر زۆر بە کورتی ئەگەر باسێک لە دەستنیشانکردنی یاخود تەشخیسی نەخۆشی کۆرۆنا بکەین پرسیار زۆر کراوە لە کۆمێنتیش پرسیارم زۆر بۆ هاتووە بەڕاستی لەسەر دەستنیشانکردنی نەخۆشی نەخۆشیەکە ئایا بە چ ڕێگایەک دەستنیشانی ئەکەن ئێوە وەک پزیشکانی پسپۆڕ؟ یانی لە ڕاستیا ئێمە دەڵان دەستنیشانکردنی هەر نەخۆشیەک قۆناغ بە قۆناغێکرێ بە چەند شێوە بە چەند پلەیەک دەست پێەکە تەوان سەرەتا لە نیشانەکانی نەخۆشیەکەەوە گوتمان ئەوە گومانمان لا دروستەکە پاشانیش ئێمە زیاتر تەرکیز کەینە سەر پشکینە تاقیگەیەکان پشکینە تاقیگەیەکان لە چیەوە دەست پێکەن تەوان لە فەحسی ئاساییەوە دەست پێکەن کە پشکنی ڕادەی خوێن خڕۆکەکانی خوێن بوونی هەندێک نیشانە لەمانەیە بۆ نمونە زیادبوونی کەمبوونی lymphocyte ینی دابەزینی خڕۆکە سپیەکانی خوێن لە جۆری lymphocyte بەڵێ بەڵێ لە neutrophil ەکان بەرزە بێت و ئەو دابەزێ پاشان بە عام دابەزینی نیسبەتی خڕۆکە سپیەکان لە خوێنە بە گشتی کە ئەمە نیشانەی هەموو نەخۆشێکی ڤایرۆسیە ئەمە گومان زیاکە پاشان بەڵام مەرج نییە هەموو نەخۆشێک هاوڵاتیان بە هەڵە تێنەگەن بەڵێ بەڵێ یعنی ئەمە قۆناغ بە قۆناغ یعنی بوونی ئەم پشکینانە بکە باسی پشکنینی خوێن ئەەکەین هەندێک پشکنینی ئیلتیهابات و ئەمانە هەیە کە بەرزە بێتەوە لەو کەسانە شەرتیش نییە وابێ ینی لە ڕاستە ینی ئەمانە ئێمە تعامل لەگەڵ بەشەراکەین هەر ئینسانێک لەگەڵ ئینسانێکدا ئیسیجاوی جیاوازە بۆ ئەم شتانە بۆ ئەم نەخۆشیانە بۆ ئەم و پشکنینەکانیش ئەوانەی کە باس کرد تایبەت نین بەڵێ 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 ئەمانە تایبەت نین ئەمە کۆمەڵی پشکنینی ئاماکرێ پاشان تیشکگرتنی سنگانی ئەگەر تۆ کەسێک چوویتە لای دکتۆرە پزیشکی ئەمانی بۆ کردی بەلاتەوە سیر نەبێ بڵێ ئەمە ئەمە چی ئەم پشکنینانە بۆ مەکرێ ئەمانە قۆناغێکە لە دەستنیشانکردنی نەخۆشی. ڕەنگە هاوڵاتیەکە تێنەگات بەڵام لەگەڵ کۆکردنەوەی زانیاری history نەخۆشەکە و physical exam بڵێن پشکنینی سەریری و هەموو ئەمانە یارمەتیدەری پزیشکەکە بێ بۆ گەشتن بە ئەنجام. جوانە لەگەڵ تاقیگە لەگەڵ پشکنینە تاقیگەییەکانە ئەمانەش بە هەمان شێوە پاشان تیشک وێنەگرتنی تیشکی سینگی نەخۆشەکە کە تۆ بیر لەوە ئەکەیتەوە کە ئایا کاریگەری لە سییەکان کردبێ یان نا. ئیتر بە تیشکی ئاسایی سادە بێ یان تیشکی CT scan کە ئەمە زۆر ئەشعەی باش کاک تەنوری ئەمانەش کۆمەڵێک قۆناغێکە پیاڕوە بەڵێ. ئا لێرەدا سەبارەت بە CT scan ی سییەکان هەندێک هاوڵاتی سربەخۆ دەستیان کردووە بە وێنەگرتنی CT scan ی سیەکان ئایا ئەو هاوڵاتیانەی کە 80% ەکەی باسمان کرد نەخۆشیەکە دەگرن بەبێ نیشانە یاخود نیشانەی سوچیان هەیە ئەگەر کۆرۆناش بێت ئەگونجێ بە CT scan دەربکەوێ یاخود CT scan کاتێک کۆرۆنا دەرەخات کە گەشتبێتە هەوکردنی سیەکان و قورسی کردووە یعنی لە ڕاستە هیچ پێویستیەک ناکە بۆی هاوڵاتیان خۆی لە خۆی بچێت CT scan بکە ئەمە شتێکی زۆر هەڵەیە بۆ؟ چونکە یەکەم هەم تیشکێکە تەوان CT scan تیشکێکی زەڕەیە بڵێن تیشکێکی ئاسایی نییە وە CT scan ی ڕادەی جورعەی ئەو تیشکەی کە تۆ وەریەگری 200 جار زیاترە لە تیشکێکی ئاسایی وەک وایە 200 تیشکی ئەس زیاتریش لە هەندێ ئەشعەی دەوترێ 600 باس بەڵێ بەڵێ ینی هین بەرزە ئاست بەرزە دیقە بەرزە لەوانەیە زۆر زۆر زیاتریش بێ یعنی تۆ ئەمە چ پێویستەکە خۆ معرضی ئەمە بکەی ئەمە یەکەم دومیش ئەوە گوتمان زوربەی زۆری خەڵکی بە سادەی ئەیگرێ 80% لەوانەیە نەگاتە سیەکانی 80% ئەی تۆ 20% ئەمێنێتەوە کە ئەوە لە ڕاستە ئەبێ بۆ پزیشک بەجێ بێڕێ ئەم بڕیارە یعنی هاوڵاتی پێویستە کە گەر گومانی کرد یاخود نیشانی بۆ دروست بوو سەردانی پزیشک بەڵێ بەڵێ لە ڕاستە سەردانی پزیشکە ئەنجا پزیشکەکە بڕیاری بووە بە ئایا بە چ قۆناغێکا بڕۆ طبعا CT scan ی سیەکان ئێمە لێرە ئەگەر باسیکەین یەعنی بەڕاستی ئامێرێکی زۆر بەسوودە بۆ دیاریکردنی ئەو کەسانی کە نەخۆشیەکە گەیشتووە بە سیەکانیان چونکە لە ڕاستیا وتمان شێوازێک و pattern ێکی تایبەتی خۆی هەیە ئەم ڤایرۆسە بەڵێ ئەو هەوکردنەی لە سیەکانە ئەو pneumonia یی کە دروستیەکە بەڵێ شێوازێکی تایبەتی خۆی هەیە کە تۆ پزیشکەکە ئەیبینە ئەیناسێتەوە ئەزانێ ئەمە لە هەوکردنی ڤایرۆسی عادەتەن ئەمانە ڕوایە لەم کاتەشە ڤایرۆسی کۆرۆنا تەبان بەڵام ئەمە پێمان ناڵێتەوە ڤایرۆسی کۆرۆنا هەیە 100% با ئەوش بزانین یینە سەرچی ئەمانە تەبان هەموو پیانوتێن non-specific ئەمە ئەوانەن کە تایبەت نین بە دەستنیشانکردنی ڤایرۆسەکە شێوازی بڵێن جۆرێکی تر لە پشکنینی تاقیگەی ئەوانەیە کە ڤایرۆسەکەمان بۆ دەستنیشانەکە تاوان ئەوێستا گەیشتوتە دوو شێواز ئێستا تاوان ئەوەی کە زۆر سەرەکی و لە هەمووی گرێنتە تاوان viral diagnosis ە ئەوەیە کە تۆ ڤایرۆسەکە بدۆزیتەوە تاوان ڤایرۆسەکە لە لە نمونەی نەخۆشەکە یا تەوان وتمان ئێمە بە دەرەجەی یەکەم بەشی سەرەوەی کۆندا باشترین شوێنیش لە لوت وەرەگیرە لە بەشی دواوەی تەوان باشترین شوێن ئەوێ نییە تەوان لە ئەگەر بکرێ بەڵام ئەوە ناکرێت تەوان ئەگەر بکرێت لە کاتی bronchoscopy ە لە کاتی بڵێن هەناوبینی نازوری ناوسیاوە وەکو ڕوونکردنەوە باسیەکەین ئەو نمونەی کە لە نازورەکە وەرەگیری ئەوە لە هەمووی دەقیقترە بەڵێ بەڵام ئەمەی کە لە لوتەوەرەگرێت بە پلی دووەم دی ئەمە لێرە کە تۆ وەریەگرین نسبەتێکی زۆر باش ئەدا بەدەستەوە 70% زیاتر لە حاڵەتەکان بەهۆی ئەمە ئەدۆزرێتەوە. طبعا ئەمەش بەهۆی ئامێزی ئامێری PCR طبعا ئەوە ئامێری دۆزینەوەی DNA ڤایرۆسەکە یعنی تۆ ڕێک ڤایرۆسەکە ئەدۆزیتەوە لە ناو هینەکە کە ڤایرۆسەکە دۆزیەوە ئیتر بواری گومان نامێنێتەوە ئەمە 100% تۆ واتە ئەگەر دەرچوو بە دڵنیایەوە کۆرۆنایە بەس ئەگەر دەرنەچوو ئەو ئەو بەشەیە لە سەداسیەکەی کە ئەگەری هێنەی دۆزێت بەڵێ یعنی ئەم ئامێری بە ڤایرۆلۆژیەکە بە PCR ەکە بە تایبەتی کە تۆ ئەدۆزرێتەوە ئەمە بواری گومانی تیانە تۆ ڤایرۆسەکەت هەیە هەڵگری 100% ئەمە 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 تەواو ئەمێنێتەوە سەر پشکنینێکی تر کە ئێستا تازە کەوتۆتە بازاڕەوە لە جیهانە بەکارێنێ ئەمە پشکنینی مەناعیە پشکنینی بەرگری کە ئەکرێ بڵێن پشکنێکی تایبەتی ئەکرێ بۆچی بۆی بزانێ ئایا تۆ بەرگری و لە دژی ئەم ڤایرۆسە پیا کردووە یان تاوان ئەمە جۆری دووەمە ئەمە ئەمە ئیمینۆلۆجیەکەیەتی سیرۆلۆجیەکەیەتی ئەمە تۆ لێرە تەنها پشکنینی وەڵامی لەش ئەەکەی بۆ ڤایرۆسەکە ینی تۆ بە حەقیقی ڤایرۆسەکە نادۆزیتەوە لە لەشە بۆیە ئەم پشکنینە پێمان ناڵێت تۆ ئێستا هەڵگری ڤایرۆسەکە یان نا چونکە تۆ ئەمە بەرگری دروست کرد بەرگری لە لەشتا لە دژی ئەم ڤایرۆسە دروستەوە تەوان ئەمە کۆمەڵە کێشەی هەیە وەک باسێکین تەوان بوونی ئەم بەرگریە وەگوتمان مانای ئەوە نیە تۆ ئێستا هەڵگری ڤایرۆسەکە و هەروەها ئەم بەرگریش پێویستی بە کاتە وەک باس ئەکرێت لە ڕووی زانستی و یەک بۆ سێ هەفتەی ئەوێ هەتاوەکو ئەم پشکنینە ئەبێ بە positive یعنی تۆ لە هەفتەی یەکەمە بچی بیکەی بە دڵنیاییەوە negative دەرەچی positive دەرناچێت کەواتە کاک دکتۆر کەسانێک کە گومان دەکەن بەڵێ چەند هەفتەیەک پێش ئێستا، مانگێک پێش ئێستا کۆرۆنایان تووش بووبێت و چاک بووبنەوە، ئەم پشکنینە ئیسفادەی پێ دەگەیەنێ؟ ئەوە بەس پێت ئەڵێ ئایا تووش بووی یان نا، بەڵام لێرەشا کێشەیەکی تر هەیە لەم پشکنینە، تەبعەن ئەم پشکنینە زۆر دەقیق نییە وەک پشکنینی ڤایرۆسەکە، بۆ false positive مان هەیە، یعنی تۆ لەوانەیە بە هەڵە. دەرچێت ئەمە positive دەرچێت. بۆچی بە هەڵە؟ دەگونجێ بڵێ هەتە و کۆرۆناش نەبووبێ. بۆچی؟ چونکە لەبەرئەوەی ئەم پشکنینە مەناعیە جیاوازی ناکە لە نێوان کۆرۆنا جیاوازەکانە. تەبعەن ئێمە کۆرۆنا دەیان جۆری هەیە. تەبعەن ئەو هەڵامەتە ئاسایی ساڵانە ئینسان ئەگرێ ئەوش هەر جۆرێکی کۆرۆنایە. ئەو هەڵامەتی common cold ئەوش هەر جۆرێکی ڤایرۆسی کۆرۆنایە کە تۆ ئەیگری. لەوانەیە تۆ ئەم پشکنینە ئەوە دەربخا دەری نەخاتەوە کە تۆ ئەم کۆرۆنای ئێستا بڵاوبۆتەوە ئەمە بێت. یانی ئەو پێوتێ false positive. بەڵام بۆ ئەوەی لای هاوڵاتیان ڕوون بێ ئەو پشکنینانەی کە ڕۆژانە ئەنجام دەدرێ بەم شێوەیە نەبووە کە نەخۆشەکان تۆمارەکرێن. نا نا ئەوەی کە بە شێوەیەکی ڕەسمی بەکارێ ئەم مۆزوعی مەناعیە نییە، ئەمە ئێستا لە ناو بازاڕە بڵاو بۆتەوە، ینی هەندێک کەس لە هەندێک شوێن بیستوومە ئەکرێ، بەڵێ بەڵێ ئەکرێ و هەندێک دەزگا و شوێنی تایبەتی بیستوومە کە بۆ کارمەندەکانی خۆیانیان هێنا و پشکنینیان پێیەکەن بەم شێوە مەناعیە. وە گوتمە ئەمە هەڵەکەی لێرە، یعنی 100% پێت ناڵێ ئەم ڤایرۆسە ئایا ئەم ڤایرۆسە ئێستایە یان تۆ هەر ڤایرۆسێکی کۆن بێ لەوە چێگرت بێت و ئایا ئێستش ڤایرۆسەکەت لە لەشتا ماوە یان نا بەڵێ تۆ چکە تۆ بەس مەناعەکە پێڵێ ڕەت فعلی جسم پێڵ و پاشان ئێمە false negative یشمانە ینی لەوانەیە وەگوتمان لە هەفتەیەکەمە هەر دەرنەچێت و لەوانەیە هەندێک کەس هەر مەناعش دروست نەکات لە زدی ڤایرۆسەکە ینی ئەوەش هەیە ینی لە ڕووی زانستیەوە باس ئەکرێ ینی بۆ نمونە ئێستا هەندێک کەس بینراوە تووشی ڤایرۆسەکە ئەبنەوە بۆ جاری دووەم بۆ چونکە مەناعە لە لەشیان دروست بڵێ بەرگری دروست نەبووە لە زدی ئەم ڤایرۆسە لە لەشە ئەبێت ئەوەی کە جارێکی تر توش ببنەوە بە ڤایرۆس ئەگەر مەناعەش دروست بکە هەر ئەگەری هەیە توش ببێتەوە بەڵێ بەڵێ هەر ئەگەری هەیە توش ئەم ڤایرۆسە چی الله اعلم ینی ئێستا لە ڕاستیە ڤایرۆسەکە لە قۆناغێکی توێژینەوەی چڕایە ئێستا یعنی ڕاستیان نەگەیشتونەتە ڕاستیەکان لەسەر ئەم ڤایرۆسە چونکە بەڕاستی ماوەی چەند مانگێکە و بەڵام توێژینەوەی چڕوپڕی لە جیهان لەسەرکرێ ڕۆژانە زانیاری نوێت پیا ئەبێ لەسەر ئەم بابەتە و لێرەشا یەک خاڵی تر زۆر گرنگە وە گوتمان load ی ڤایرۆسەکە مهمە یعنی load ی ڤایرۆس بڕی ڤایرۆس بەڵێ بڕی ئەو ڤایرۆسی کە ئینسان وەری ئەگرێ لە کەسی توشبوویان لە کەسانی ترەوە بۆیە ئێمە باسی ئەوەکەین هەتاوەکو بکرێ ئێستا لەم قۆناغەی ئێستایا کە بڵاو بۆتەوە لە کۆمەڵگایە هەتاوەکو بکرێ نەخۆشەکان لە ماڵەوە چارەسەر کرێ زۆر باشترە وەک لە نەخۆشخانە هەتاوەکو بکرێ هەتاوەکو بکرێ یان هەتاوەکو بواری تیاابێ کەسەکە stable بێت جێگیر بێ حاڵەتەکەی لە حاڵەتی سەختانە بێ کە پێویستی بە ئۆکسجین و هەناسەدانی دەستکرد شتانە بێ ئەو لە ماڵەوە چارەسەر بکرێ پێویستە ئەوش باسیەکەین چ کەش و هەوایەک بڕەخسێنرێ بۆ ئەو کەسانە کە لە ماڵەوە چارەسەرەکرێت زۆر باش یعنی ئەوە ئەوە هەتاوەکرێت زۆر باشە چونکە لە نەخۆشخانە یەکێک لە خاڵەکان کە باس ئەکرێ ئەوەیە کە لەوانەیە load ی ڤایرۆسەکە زۆر بێ لە نەخۆشخانە ئەم نەخۆشە بە ئاسانی ڤایرۆس بەڵێ بەڵێ وەرێگرێ بە ئاسانی نەجاتی نەبێ لەم ڤایرۆس یعنی تۆ ئەم ڤایرۆسە ڕادەیەک وەرگریت و بوەستێ پشتیوانی بۆ دێ بەڵێ بوەستێ تۆ مناعە وردە وردە کاری لەسەرەکە لە ناوێ بە بەڵام تۆ بەردەوام وەکو جناب دەڵێ هەر بێت و هەر بێت و هەر بێت لەوانەیە کارێ بکان مناعە نەتوانێت زاڵ بێ بەسەریا و حاڵەتێکی سەخت و ناڕەحەت دروست کات. بەس. زۆر باشە کاک تۆر سەبارەت بە چارەسەرکردنی نەخۆشەکان لە ماڵەوە بەرنامەیەکی تایبەتمان بۆ داناوە بە دڵنیایەوە بەڵام ئەگەر ئێستا دەرفەت هەبێ کۆمەڵێک پرسیاری هاوڵاتیان جواب بدەینەوە کە بە comment بۆمان هاتووە زۆر بە کورتی هێندەی کە کاک ڕەوان نووسیوێتی هەر بەڕاست دەمامک و دەستکێش ئیسفادەی دەبێت یاخود نا ئەوە وەڵامت دایەوە بە دڵنیایەوە ئیسفادەیە بێ کاک کامەران دەڵێ پشکنینی antibody دەستکێشیش لە ڕاستی ئەوەی کە زۆر مهمە دەستکێش چییە دەستکێش یعنی بۆ ئەوەیە تو ئەم ڤایرۆسە بەرەو لوت و دەمی نەبێ یعنی مانای ئەوە نییە تۆ دەستکێش لەگەڵ خۆراک و خواردنە لە ڕێی گەدەوە توش بی مۆزوعەکە ئەوە نییە دەستکێشەکە بۆ چییە تۆ ڕێگری لەوە ئەکە ینی بەڕاستە ئەم ڤایرۆسە یعنی تۆ ئەگەر بێت و حتا دەستکێشی لە دەسای بەردەوام دەست لە دەم و لوت بێ خراپە فەرقی نامێنێ لەگەڵ دەست بەڵام کە تۆ کە دەست لە شتەوە ئەدەی ئەگەر بێت و دەستکێش بێ دوای فڕێی دەی لەوانەیە ڤایرۆسەکە وەرنەگری و هەروەها ئەگەر دەستیش بە بەردەوامی تاخیم بکرێ ئەبێت ئەوەی load ەکە نەمێنێ لەسەر دەست کە ئەگەر دەست لە دەم و لوتیش بێ بێگومان بێکێشا بێ ئەو کات. زۆر باشە کاک کامەران دەڵێ پشکنینی antibody هاتووە بە دڵنیا وەڵامت دایەوە باشترین چارەسەر بۆ کەسانی توشبوو لە ماڵ یان لە نەخۆشخانە چییە ئەوە بەرنامەی تایبەتمان دەبێت لەسەری هیچ دەرمانێک لەوەی یابانی و ئەمریکییەکە بۆ پرۆتۆکۆڵی چارەسەر زیادکراوە لە سلێمانی یاخود نا؟ نەخێر ئێستا ئەوەی هەر باس ئەکرێ یانی ئێمە ئەوەی کە لەسەر لە ڕووی زانستیەوە باس ئەکرێ دەرمانێکی کاریگەری دژە دژە ڤایرۆس ڕێدمیسڤی ڕێدمیسڤیر ئەوە بەڕاستی ئەوە لە ڕاستیە ئەوە ئەوەیە ئەوەیە کە ئێستا باسەکرێت لە جیانە ئەبێتە هۆی ئەوەی کە بەشێکی زۆری ڤایرۆسەکە لە ناو بەرێ ئێستا لە کوردستانن نییە ئەم ڤایرۆسە کەمە ئەم دەرمانە بەڵێ لە ڕاستیا کار بکرێت لەسەر ئەوەی ئەم دەرمانە زۆر بەڵام ناشکرێ هاوڵاتیان لە خۆیانەوە بەکاری بێن بەڵکو لە ڕێژ لە ڕێی لە ژێر ڕێنمایی پزیشک و و لە پرۆتۆکۆلی خەستەخانەکانیش ئەمە بوونی هەبێ شتێکی گرنگ و چاکە بەڕاستی زۆر باشە دەچینە comment ەکان کاک دکتۆر. ئاوات محەممەد دەڵێ ناو بەناو هەندێک چارەسەری کوردەواری باس دەکرێت بۆ بەهێزکردنی بەرگری لەش ئایا قسەی کاک دکتۆر چیە لەو بارەیەوە؟ وەڵاهی ئەوانە قسەی عامن لە ڕاستیا ئێمە لە ڕاستیا کەسانی توشبووش دایم ئامۆژگاریەکەین بە بەکارهێنانی ڤیتامینات یانی لە ڕاستیا ڤیتامین سی و زینک و ڤیتامین دی باسەکرێ لە ڕووی زانستی و گرنگی هەیە بۆ بەهێزکردنی بەرگری لەش و لە دژی ئەم ڤایرۆس و هەموو نەخۆشیێکی تر ئەو خواردنانەی تریش یانی لە ڕاستیا نابێ وەکو چارەسەر سەیر بکرێ وەکو پشتیوانیەک پاڵپشتی ئەگەر هاوڵاتیان بەکاری بێنن تەسەورەکەم شتێکی باش بێ بەڵام نەک وەکو تۆ بڵێ ئەمە چارەسەری ڤایرۆسەکە ئەمەیە نەخێر ئەوە نییە لە ڕاستی. بەڵێ یوسف دەستوری دەڵێ باشە لەوەتەی کۆرۆنا هاتووە ئەوە چەند جار لەلایەن وەزارەتی تەندروستی و پارێزگار و کەسانی دیکەوە مەترسی ڕاگەیەنرا وتیان کارەسات بەڕێوەیە بەڵام چەندین مانگ و هەفتەیە شکر بۆ خوا جگە لە مردنی چەند بەساڵاچووێکی پەککەوتە و نەخۆش هیچی دیکە نەبوو، ئیتر کاتی ئەوە نەهاتووە واز لە ترس و تۆقاندن بێنن و ئومێد بە خەڵکی بدەن؟ پێش ئەوەی بگەڕێمە لای کاک زۆر، ببورە من لێرەوە وەڵامێکی دەدەمەوە. بە دڵنیاییەوە ڕەنگە کارەسات لای تۆ پێناسەیەکی دیکەی هەبێ، کارەسات چییە؟ ئێمە کارەسات دەتوانین بڵێین تەنها مردن نییە، ئێمە کە دەبینین ڕێگاوبانەکان داخراون، کار و کاسپی نەماوە، خوێندن وەستاوە، هاتوچۆ نەماوە، مزگەوت داخراوە، کەس ناتوانێت بچێتە پرسەی کەسانی دیکە، سەفرە و سیاحەتی بەهارمان لەدەستدا، ئەمانە بۆ خۆی کارەساتێکی ناخۆشن. هەروەها سەبارەت بە مردنی کەسەکانیش بەڕاستی تەنها چەند پەککەوتەیەکی بە ساڵاچوو نییە وەک جەنابت نووسیوتە، کەسانی 28 ساڵ، 36 ساڵ، 42، 48 تێدا بووە و چەندین 50 ساڵیشی تێدا بووە، ڕەنگە بۆ تۆ ئاسایی بێ لە دوورەوە بڵێی پەککەوتەی بەساڵاچوو، بەڵام ئایا ئەم تەمەنانە 40 ساڵەکان و 50 ساڵەکان بڕۆ لە کەسوکار و مناڵەکانی بپرسە بزانە کارەساتە بۆیان کە لەدەستی دەدەن یاخود نا، بۆیە بە دڵنیاییەوە وەک بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی باسی کرد مەرج نییە کارەسات کەوتنی جەنازە بێ لەسەر جادەکان بەڵکو هەر بنەماڵەیەک هەر عایلەیەک ئەگەر کەسێکی بەتەمەنیشی تێدا بمرێ ئەگەر باوکی عایلەکە دایکی عایلەکە بمرێ بۆ خۆی کارەساتە بەداخەوە. کاک سۆر تۆ وەڵامێکت هەیە بۆ؟ وەڵی من بەس لەو خاڵە لەگەڵیا کۆکم کە ئەڵێ ترس و تۆقان بڵاو نەکرێتەوە یانی لە ڕاستە ترس و تۆقان شتێکی زۆر زۆر خراپ و ئەوانەیە بەڵام لە هەموو ئەوانەی تر لەگەڵ یانیم لە ڕاستە و مۆزوع ینی وەکو ئێمە لە چەند بەرنامەی پێشتریشا باسمان کرد ینی ئەو وقای خۆپارێزیانە کە ئەکرێ یعنی ئێمە گەر یەک کەس چەند کەسێکیش لە دەست بدەین لەم کۆمەڵگایە هەر گەورەیە هەر ناڕەحەتە هەر ناخۆش هەر کارەساتە یعنی ڕاستی یعنی چی بەتەمەن بێ بەتەمەن نەبێ بەتەمەنی وا هەیە تا سە ساڵ و بەرەو سە ساڵ ژوورتریش ژیان بەسەرەکە خی گەورە تەمەنی پێ ئەدا یعنی لە هەر تەمەنێکە بە هۆکارێکی نائاسایی ژیان لە دەست بدە شتێکی ناخۆش و کارەساتێک ئەگەر بە شتێکی تۆ بتوانین ڕێگەی لێ بگری لە ڕاستە ئەمڕۆ هەدە کەس هەدە بنەماڵە تەعزیەی تێکەوتووە هەدە کەس کە ڕەنگە هەمووی پەککەوتەو بەساڵاچوو نەبێ هەمووی یەکێکیان یەکێکی تێدا بێ عایلەیەک پشتی پێ ببەستێ جێگای ئومێدی مناڵەکانی بێ ئەمانە گیان لەدەست دەدەن بەڕاستی کارەساتە بۆ ناخۆش بنەماڵەکە بەڵام سەبارەت بە ترس و تۆقاندن بە دڵنیایەوە ئێمە ئەوەی دەوترێ زۆرینەی تەندروستکاران و پزیشکان دەیڵێن واقعیە ڕاستیەکەی کە پێویستە بوترێ بەڵام بە هیچ شێوەیە لەگەڵ ترس و تۆقاندن بە ئاسایی وەربگیرێ یانی لە ڕاستیا ترس و تۆقانی ناوێ بابەتەکە ئەمە نەخۆشیەکە و ناڕەحەتیەکە بەسەر ئەم کۆمەڵگایە هاتووە ان شاء اللە و بە پشتیوانی خوای گەورە ئەمە بە تەئکید و بە دڵنیایی ئەڕەوێتەوە و نامێنێ یانی ڕاستیان مدەیەکی بەس مدەیەکی زەمەنی ئەوێ بەڵام لە هەمان کاتیشا بە بەکارهێنانی ئەو هۆکارانەی کە لە هەموو جیهانە باسەکرێ نەک لێرە ینی خۆ شتێک نییە ئێمە دامان هێنابێ یا کاربەدەستان دایان هێنابێت تا دژی بوەستینەوە بەڵکو ئەمە لە جیهانە هەمووی باسەکرێ ئەم شێوازی خۆپارێزی ئەبێتە هۆی پاراستن لە بڵاوبوونەوە و تەشەنەکردنی نەخۆشیەکە و ئێستاش لە ڕاستیا مەجالی گومان نەماوە لەوەی کە بڵێ ئەم نەخۆشیە لە کوردستانا بوونی هەیە و بە شێوازێکی سەخت و قورس بڵاو بۆتەوە لە ڕاستیا کە پێویستە هەموومان کاری لەسەر بکەین ڕێ لە تەشەنەگرتنی بگرین و بە شێوەیەک کە کارەساتی گەورەتری لێ نەکەوێتەوە. بەو هیواین. کاک ڕێباز سەعید ئەڵێ، کە ئەڵێن ڤایرۆسی کۆڕۆنا دەچێتە هەناسەوە لەوێ گەشە ئەکات بۆچی پلازمای خوێن سوودی ئەبێت؟ من پێم وایە ئەچێتە خوێنەوە نەک هەناسە. بەڵێ هەی لە ڕاستیا خۆی ئەو ئەو target ەی کە ڤایرۆسەکە وەریەگرێت تەبعەن type 2 pneumocyte ە ینی ئەو خانانەی کە لە ناو کۆئەندامی هەناسایە و لەگەڵ هەندێک بڵێن هەندێک خانەی کۆندە لەویا وەری ئەچێتە ناوە بەڵام تۆ وەڵامی مەناعی لە جسما هەیە تۆ کۆئەندامی بەرگری لە هەموو شوێنێکی لەشا هەیە بە تایبەتی macrophage لە ناو سیەکانە زۆر بە شێوەیەکی خەست بوونیان هەیە ئەمانەیە ئەبێتە هۆی ئەوەی کە وەڵامی مەناعی لە جدی ئەم ڤایرۆسە لەوەش کاک زۆر خۆ خوێنەکە دەچێت بۆ هەناسە بەڵێ بەڵێ ینی ئەم خوێن تەنها لە دەمارەکانی دەستانی ئەم خوێ ئەم خڕۆکە سپیانە ئەم خڕۆکە مەناعیانە لە خوێنەوە دێت بەرەو کۆئەندامی هەناسە و لەوێ ئەشگەڕێتەوە بەرەو خوێن و دروستبوونی مەناعەکە دوایی لە خوێنە لە نسبەتێک بەهۆی بوونی ئەم خڕۆکە سپیانەوەیە کە ئەم دژە تەنانە لە ناو پلازمای خوێنە بوونیان هەیە کەواتە نەخۆشیەکە لە کۆندامی هەناسایە بەڵام بوونی بەرگریەکە لە دوا لە دوا ساتە لە خوێنا بوونی ئەبێ لە پلازمای خوێنی کەسانی چاکبووەوە کە ئەوانەی ئەڵین ئێمە لە ڕاستە شتێکی زۆر گرنگە کاری لەسەر بکرێت پلازمای خوێن بۆ کەسانی توشبوو کە لەوانەیە ئیسفادەی شی نەبێ هەندێک جار بەڵام زوربەی کاتەکانە سوودی هەیە و ئەبێتەوەی ڕزگارکردنی ژیانی ئەو کەسانە. زۆر باشە کاک دکتۆر نزام مەلازادە نووسیوێتی ببوورە ئایا ئەگەر کەسێک حساسیەتی قوڕگ یان ڕەبۆی هەبێت مەترسی توشبوونی بە نەخۆشیەکە زیاترە با من پرسیارەکەی کەمێ ڕێک بکەمەوە کەسێک کە حساسیەتی قوڕگ یاخود ڕەبۆ ڕەبۆی هەبێ مەترسی زیاترە بێ ئەگەر ڤایرۆسەکە بگرێ کاک دکتۆر؟ بەڵێ بێگومان ئەوە باسمان کرد لە risk factor ەکانە کە ئەوانەی هەبێتەوە ئەوەی کە بە شێوەیەکی سەخت بیگرێ و هەم بە ئاسانتر بیگرێ وەک لە خەڵکی تر ئەگونجا ئاسانتریش بەڵێ بەڵێ یان تووشتر بە نسبەتێکی کەمی ڤایرۆسەکە لەوانەیە توش ببێ لێرەش هاوتمان load ی ڤایرۆسەکەش دەوریە لەوانەیە کەسێک نسبەتێک ڤایرۆسە وەرگێ و هیچی توش نەبێ ینی هەر لە ناو بچێ یەکسەر هەسە هەشە بە نسبەتێکی کەم وەکو ئەوانەی کە ئەم نەخۆشیانیان هەیە تو چونکە لە ڕاستیا حەساسیەت و ڕەبووە خەلەلێکی مەناعیە لە لەشە خەنەلێکە کە ئەبێت هۆی مەناعە لە جسمان دائەبەزێ کەمتر بێ بە نسبەتێکی کەمتر تووشە بێ و لەوانەیە سەختتر و ناڕەحەتتریش لە خەڵکانی تر بیگرێ. زۆر باشە کاک دکتۆر بیلال فایق نووسیوێتی ئەگەر کەسێک بەرکەوتەی تووشبوویەکی کۆرۆنا بێت تا چەند ڕۆژ بە گومان لێکراو دادەنرێت یاخود خۆی بپارێزێت؟ بەڵێ ئەوەش قسەیەکی جوانە ڕاستیە ئەوەی باس ئەکرێ یان لە ڕووی زانستیەوە مینەکەی بڵێن ناوەڕاستەکەی لە کوایە لە دە بۆ دوانزە ڕۆژە ئەوەی باسەکرێت یعنی باسەکرێت لە چوار تا پێنج ڕۆژەوە دەست پێەکە نیشانەکانی نەخۆشیەکانی ئەو کەسە لەوانەیە لە چوار پێنج ڕۆژە دەست پێ بکە بەڵێ incubation ئەوە نەبخانە یان لەوانەیە درێژ بێتەوە بۆ زیاتر تا دوو هەفتە تا 14 ڕۆژ وەک باس ئەکرێ 97% نەخۆشەکان تا 14 ڕۆژ نیشانەکانیان تیا دەرەکەوێت لەوانەشە 3% لەوە زیاتریش بخایەنێ تا سێ هەفتەش زیاتر بڕۆ بۆیە تا لە دوو بۆی ئەڵێن 14 ڕۆژ ئێمە لە 14 ڕۆژ زوربەی زۆری حاڵەتەکان دەرەکەوێت تۆ 14 ڕۆژ خۆت بەرکەوتەبی خۆ کەرەنتینەکەی نیشانە تیانە بوو ئیتر دڵنیا بیتەوە لەوەی کە تۆ نەتگرتووە ڤایرۆسەکە و کێشە نییە و هەروەها مانەوەی ڤایرۆسەکەش لە لەشا وەک لە ڕووی زانستیەوە باسی کەین ئەویش بە هەمان شێوە بینراوە لە دوو هەفتە تا سێ هەفتە تا مانگێک یانی ئەوەنە ئەخایەنێ لە ماوەی دوو هەفتەیە زوربەی زۆری توشبووەکان ئیتر خەڵکی تر توش ناکەن یانی ئەگەر دوو ڕۆژ دوو هەفتەی بەسەرا تێپەڕی نەخۆشیەکە ئیتر بێتەوەی ئەوەی کە ڤایرۆس ناکاتە دەرەوە ئەو کەسە بینراوە ینی لە زوربەی ئەو کەسانە لەوانەیە بە نسبەتێکی کەم بمێنێتەوە لە هەندێک کەسی ترە تا مدەیەکی زیاتر بخایەنێت تا چەند هەفتەیە تا چەند مانگیش بینراوە تا چەند مانگیش ئەگونجێ بەردەوام بێت. بەڵام نیشانەی تیا نییە ئەو کەسەی کە تا چونکە لە دوو هەفتە و سێ هەفتای تر چاکە بێتەوە بەڵام لەوانەیە وەک ڤایرۆسەکە لە لەشیا کە بیکاتە دەرەوە بەردەوامی تا چەند مانگیش ئەوە لە نسبەتێکی زۆر کەمایە 5% زیاتر نییە ئەوانە بەڵام زوربەی زۆری حاڵەتەکان وەک وتمان لە دوو هەفتەیە ئیتر ڤایرۆس بڵاو ناکاتەوە. زۆر باشە کاک فەرهاد باس لە زەنجەفیل و لیمۆ و ئەمانە باسمان کرد بە شێوەیەکی گشتی شەیما شێخ جەمیل ئەڵێ ئایا بەرکەوتە بیت دوای چەند ڕۆژ نیشانەکانی بە دەرەکەوێت باسمان کرد بە هەمان شێوە کاک ڕاستگۆ ئەڵێ نەکردنی دەمامک باشتر نییە وەک لەو دەمامکەی کە دایمە دەستت پێوەی بێت و ڕێکی بخەیەوە جوانە قسەیە زۆر ڕاستە ینی ڕاستە ئەبێ وریاوی بە تایبەتی تۆ لە شوێنێکی گشتیە کار بکەی وەکمان زۆر وریای دەست بۆ دەم و لوت بردن بیانی لە ڕاستە لە دوکانە لە شوێنە گشتیەکانە لە دایرەکانە لەو شوێنانە ڕاستیا بێ وریاوی تا بتوانین دەست بۆ دەم و لوت نەبەی بەتایبەتی ئەگەر ئەگەر دەستکێش و دەمامکشی پێوە بێ لە کۆتاییشا کە ئەم دەستکێش و دەمامکە لێ ئەەکەیتەوە شێوازی خۆی هەیە یانی ڕاستە بە شێوازێک کە نەبێتەوەی ئەوەی کە دەست بەری بکەوێ یان تۆ لێرە بە شێوەیەکی خۆنەویستانە بێتەوەی کە بەرەو کۆئەندامی هەناسەی خۆتی بەری یانی ئەبێ بزانین شێوازی لێکردنەوەی دەمامک کە لە گوێوە ئەبێ و دەستکێشەکانیش بە شێوازێکی تایبەتی کە نەبێتەوەی ئەوەی کە تۆ load ی ڤایرۆسکە پاشان دەست تاقیمکردنیش دوای شتێکی گرنگە ڕاستیان دوای لێکردنەوەی دەستکێشەکانیش. زۆر باشە محەممەد بانی شاری دەڵێت چیتان هەیە بۆ من کەسی خەم بە کۆرۆنا نییە هیچمان بۆت نییە کاک سەربەست دەڵێ ئێمە گومانمان بۆ دروست بووە لە گواستنەوەی کۆرۆنا کەسانی توشببوومان تێدایە کە چەندین کەسی دیکە لە نزیکی دابوون بەڵام توش نەبوون. وەک گوتمان ڕاستی مانای ئەوە نیە توش نەبوون مانای ئەوەیە نیشانەی تیا دەرنەکەوتووە یعنی لێرە ئێمە ئێستا لە مەرحەلەی بڵاوبوونەوەی ڤایرۆسەکان ئێستا ئەبێت تەرکیز کەینە سەر ئەوانەی کە نیشانیان تایە ئەوەی نیشانەی تیا نییە لە خۆی نەترسێ و بە دوایشان نەگەڕێ یعنی ڕاستە بواری ئەوە نەماوە تۆ بڵێ وەڵام من ئەترسم توش بم چم پشکنی نییە بکەم. شتی وا مەکە هیچ زەرور نییە لەم پێویست ناکە بەڵکو ئەگەر نیشانە تیا پەیا و گومانت لە خۆت کرد کە نیشانەی کۆرۆنا تایە ئەو کاتە لە پشکن پشکنینەکەی پشکنیش لە خۆتەوە ناکرێ عین ڕاستە خۆ بتێ بچی شتێ بکەی بۆ دەرکەی پێویستە سەردانی پزیشک بکەی پزیشکی پسپۆڕی ئەو بوارە تۆ لێرە بە چەند قۆناغێک دیاری ئەکری ئایا تۆ ئەم نەخۆشیە تایە تیانە بە پشکنینەکان وەکمان قۆناغ بە قۆناغ ئەنجام بدرێت. زۆر باشە کاک زۆر ئەم چەند کەسەی کە باسی دەکات دەڵێ لەگەڵ کەسێکی توش بووە بووە ئەی ناگونجە کۆرۆناشی گرتبێ و نیشانێکی نەبووبێ پێشی نەزانرا بەڵێ بەڵێ یانی لە ڕاستیشا ئیحتیمالێکی زۆر چونکە ئێستا من چەند توێژینێکی تازەم خوێنەوە باسی ئەوە ئەکا لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کە ئێستا لە دو ملیۆن تێپەڕیوە تووشبووەکان ئەڵێ ئەو نژمارەی کە ئێستا هەیە یەک لە سەردەی تووشبووانی حەقیقیە یعنی زەربی دەی بکە ئەوانەی کە وەریان گرتووە ڤایرۆسەکە 20 ملیۆن زیاتر وەریان گرتووە لەوێ جاوەرە لێرەش ئەگەر ئێمە سێ چوار هەزارمان هەبێ بە زەربی دەیکەی بەلانی کەمەوە 30 هەزار بۆ 40 هەزار بۆ 50 هەزار کەس ئەم ڤایرۆسی گرتووە بە دڵنیاییەوە بەڵام ئایا چەندیان نیشانیان تیا دەرکەوت چەندیان بە شێوەیەکی سوک چەندیان ئەوە ئەوە معلوم نییە شتەکە کەواتە کاک سۆر لێرەش ئەو ژمارەی کە ڕۆژانە باس دەکرێ بۆ نمونە دەگوترێ 400 کەس تووشی کۆرۆنا بوون بەڵێ ئەو لە نەبوونی پشکنینە لە ڕاستیا پشکنین کەم دەکرێت هەزاران کەس بیگرن لە ماڵەوە چاک ببنەوە ئێستا بە دڵنیاییەوە من ئەتوانم بڵێم لە ڕۆژ لە ڕۆژێکە ئەگەر نزیکەی 10هزار تا 20هزار کەس پشکنین بکرێ لە ڕۆژێکە لەوانەیە تۆ لەم دەهزارە 5 هزاری توش بوو چونکە لە ڕاستی ئێستا ئێستا وای لێ هاتووە ئێستا وای لێ هاتووە ئەمە ئەمە پێشبینی یعنی ئەمە هین نییە فاڵگرتنەوە نییە بۆ بەڵام وەکو پێشبینیەک ئەیڵێن ئێستا وای لێ هاتووە لە ڕاستی ئەوانەشی کە نیشانیان تیانە بێ نانێرێن بۆ پشکنین بۆ یعنی تۆ بەشێکی زۆر لەمانە لەوانەیە هەڵگری ڤایرۆسەکە بن بەڵام لە نەبوونی پشکنینە ئەوە نسبەتێکی کەم دەرەچێت ئەگینا تۆ پشکنینی زیاترکەی زۆر زۆر زیاتر بۆ دەرەچێت و لەسەر و ئەوە شۆکەیسە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕۆژانە ملیۆنەها پشکنین ئەنجام ئەیەن ئەنجا ئەڵێن ئێمە لەوانەیە 10% عددی حەقیقیمان دۆزی بێتەوە چونکە لەوانەیە خەڵکەکە خۆی نەچێ بۆ پشکنین لەوێ بەڵێ ئەنجا وەرە لێرە خەڵکە خۆشی ئەچێ و پشکنیشی دەست ناکەوێت بە دڵنیایەوە کاک دکتۆر ئالان عەتا ئەڵێ گرانەتا هیچ پەیوەندی بە کۆرۆناوە هەیە لە سەرتاوە لەرزوتای هەبووە ئێستا باشتە دیارە باز لە نەخۆشێک دەکات لەسەر کۆمنتەکەی کاک ئالان زۆرێک لە هاوڵاتیان نیشانەکانیان دەبەستنەوە بە گرانەتاوە و کۆمەڵێ پشکنینی پشتپێنەبەستراو کە ڕۆژانە دەکرێ وەک ڕۆزبەنگڵ و ئەمانە بابەتەکەی خۆیان دەکەن بە گرانەتا. ئەی لە ڕاستیە ئەمە ئەمە ڕاستی شتێکی مبالغی زۆر زۆر تیاکرێ گرانەتا ئێستا لەم کاتا بەڵێ لەوانەیە بوونی هەیە بەس بە نسبەتێکی زۆر کەم بە هیچ شێوەیە بەو شێوەیە نییە کە هەر کەسی لەرزوتای گڵۆڵا من گرانەتامە چوە و گرانەتاش بەڕاستی نەخۆشیەکی گوازراوەیە لە ڕێی خواردنەوە بەڕاستی feco oral ە یانی تۆ لە ڕێی خواردنەوە ئەبێت تۆ دڵنیابی لەوەی کە لە شوێنێک خواردنێکی نەگونجاو نەتەندروست خواردو ئەنجا لەوانەیە گومان تۆ لە ماڵەوەی لە ماڵی خۆتانانە خواردو هەر تۆش ئەم بابەتە هەیە ئاین لە ڕاستە ئەمە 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 کە بڵاوە بێتەوە کۆمەڵێکی زۆر لە خێزانەکان ئەی بەڕاستی وەکو بەڕێزت هیچ ڕاستیەکی زانستی تیا نییە ئەوەی لەم کاتە لەرزوتا ئەگرێ بە پلەی یەکەم ئەبێ گومانی کۆرۆنا لە خۆی بکە کە کە لەوانەیە هەڵگر و توشبووی ڤایرۆسی کۆرۆنا بێت. زۆر باشە کاک دکتۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت خۆشەویستان داوای لێبوردن لەو بەڕێزانە دەکەین کە دەرفەت نەبوو وەڵامی پرسیارەکانیان بدەینەوە بەرنامەی تەندروستی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.